حقیقەتەنەوەی حەزەکەم باسی کەمەوەیە کە ئینسان یعنی ئەوەی کە بەسەری دێت، ئەوەی کە لەسەری ئەژێ ڕۆژانە کە تێبەڕ دەبێ بەسەریا، هەمووی بۆ مەوقفێکە کە بەسەر هەمومان دێتەوە. مەوقفە هیچ کەسێک نییە، مرۆڤێک نییە ئیلا بێ ئەو مەوقفە بێ بەسەریا. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموودەی زۆر باسی کردووە کە ئەو مەوقفە هەموو کەسێکە وشەیەکی پێ ئەوترێ. خوای تبارك وتعالى فەرمێ: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. فەرمێ: إن الذين قالوا ربنا الله، ئەوانەی کەوا ینی ئەوەی کە لەسەری ئەژێن، ئەو بەرنمەیە کە تەوحیدی خوای تبارك وتعالى، قالوا ربنا الله، واتە یعنی ئەمە هەر سێ جۆرەکەی تەوحید دەگرێتەوە کە ئیمانیان بەوەیە کە خوای پەروەردگار پەروەردگارە و خاوەن دەسەڵاتە و ئەیپەرستن و ئیمانیان بە ناوە جوانەکانشی هەیە. ثم استقاموا، بەڵام دوای ئەو قەولە، یعنی ئەمە بەس قەول نییە، پێویستی بە عەمەلە. بۆیە فەرمی: ثم استقاموا، اینجا استقامەیان هەبێ لەسەر ئەو قەولە، لەسەر تەوحید، خوای گەورە بپەرستن بە تاک و تەنها. ئایا استقامەش هەروا بە کەیفی خۆمان چۆن بمان بێ ئاوها بین لەسەری؟ نەخێر. خوای تبارك وتعالى لە سورەتی هودا فەرمێ: فاستقم كما أمرت ومن تاب معك. استقامەتان هەبێت چۆن فەرمانت پێکراوە، نەک هەر بە حەسەب هەوا و ئارزوی خۆت و تۆ چۆنت ئەوێ ئاوا استقامەتە بێت. چونکە ئەم دینە، خۆشەویستان، یان فەرمانە، فەرمانت پێکرێت جێبەجێکەی، یان شەوتا قەدەغە لێکراوەکانە. بۆیە ئەم دوو شتەش پێویستی بە چییە؟ پێویستی بە عیلمە. بۆیە هەر کەسێ دینداری بکات، استقامەی هەبێ لەسەر دینی ئیسلام، پێویستی بە عیلمە. فاستقم كما أمرت، بە کەیفی خۆت نییە، ئەبێ استقامەت هەبێ. تۆ نوێژەکەی پێویست بە عیلمە، چۆن نوێژ بکەی، ڕۆژۆ گری، زەکاتە دەی، هەر عیبادەتێکی تر ئەنجامە دەی، ئەمە یان فەرمانی خوای پەروەردگارە جێبەجێیەکەی، یانش کۆمەڵێک قەدەغە و شتە کە لێی دوورەکەویتەوە. پێویستی بە چییە؟ پێویستی بە عیلمە. فاستقم كما أمرت. بۆیە ئەم کەسانەی کەوا ئەمە یعنی حاڵیان بێت، خوای گەورە ئەفەرمێت: تتنزل عليهم الملائكة. ئەگەر ئاوا بژی لەسەر تەوحید و استقامەت هەبێ و بەردەوام بی، ئەوە ئەو مەوقفەی کە چاوەڕێتەکە، کە چاوەڕێی هەموو کەسێکمانەکە، ئەلەو ڕۆژە گوێت لە وشەیەکە ئەبێ کە زۆر پێت خۆشە. بۆی لەو مەوقفە دوو وشە هەیە: یان وشەیەکت پێوترێ دڵت پێ خۆشە بێ، یان وشەیەکت پێوترێ کە هەتا هەتا لە نەهامەتی و ناخۆشی ئەژی. ئەوش کەیە؟ سەر مەرگە. بۆی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە فەرموودەیە کە عایشە ڕەوایەتی کردووە و هەروەها کۆمەڵی سەحابەی تر، سعدی کوڕی وەقاص و بخاری و مسلم ڕوایەتیان کردووە، ئەصحابی مەسانید هەمویان، ئەم فەرموودەیە زۆر مەشهورە لەسەر زمانی هەموو تاربێژێک بیسترابێ ڕەنگە. کەوش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ، لە جەنازەیەکی لە ئەنصار بوون، فەرمێ هێشتا لەحدەکەی تەواو نەبوو، قەبرەکە تەواو نەبوو، جەنازەکەیان هێنا بوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە هاوڵانی وت: دابنشن. دانیشتن. طبعا ئەمەش بەڵگەی لەسەرەوەی کە مەوعیزە لەسەر گۆڕ لە گۆڕستان ئەبێ کەی بێت؟ ئەبێ پێش ناشتنی مردووەکە بێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێش ناشتنی مردووەکە ئامۆژگاری هاوڵانی کرد. ئەفەرمێ پێمانی وت: دابنشن. کە دانیشتین، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چوکڵێ بەدەستیەوە بوو، دارێ ئەکوتا ئەوە زەویە. پێیانی وت: ئینسانی مسلمان کاتێک کە دنیا جێدێلێ و بەرەو قیامەتە ڕوا، حتا چاوی بڕکە مەلائیکە دێن دا ئەنشن لە بەردەمی. شێوازیان چۆنە؟ بیض الوجوه، دەموچاویان سپیە، ڕووناکە و کفنیان هێناوە لە بەهەشتەوە. بۆیە کاتێ مەلەک الموت بەو ڕوحە پاکە چیە لێ یا أيتها النفس المطمئنة يعني يا أيتها النفس الطيبة اخرجي إلى رضوان الله. ئەفەرمێ حتا ڕۆحی دەرەچێ مەلەک الموت هەر ئەم وشەی پێ لێ. ئەمە یەکەم وشەیە کە تۆ خۆت ئامادەکەی بۆ ئەم وشەیە. ئەگەر ئەم وشەت پێ بوترێ لەو شوێنە هەتا هەتا بەخۆشێژی یا أيتها النفس المطمئنة اخرجي إلى رضوان الله. دەرچۆ بۆ ڕزوانی خوای تبارك وتعالى. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام وەکو چۆن ئاو لە دەمی شەربەیەک ئیمڕۆ با بڵێین گڵاسێک دەولکێک ئاو چۆن لێی دێتە خوارەوە بە ئاسانی یان بە قورسی؟ بە ئەو پەڕی ئاسانی. ئەفەرمی ئاوا ڕۆحی ئەو مسلمانە دەرەچوێ. کاتێک کە دەرەچوێ نایەلن ئەو فریشتانی کە دانیشتونە کە حتا چاوی بڕەکە چاوبرکانیە لە دەستی مەلک الموت بمێنێ، یەکسەر لێ سەنن لێ وەرەگرن. چیان پێیە؟ کفنیان پێیە لە بەهەشتەوە ئەیخەنە ناوێوە. پێغەمبەری خوا ئەفەرمی عەلەیهی سڵات وەسەلام بۆنی ئەمە نەخۆشە، هیچ بۆنێک لەسەر زەوی بۆنی مسێک وەکو ئەو بۆنە خۆش نییە. ئەمەنە بۆنی خۆشە، ئەو بۆنە ئەمەنە بۆنی بەقەوەت و بۆنی خۆشە ئەگەیتە کۆ؟ ئەگەیتە ئاسمان. بۆیە هەموو فریشتەکان پرسیار دەکەن ئەم بۆنە خۆشەی کێیە؟ بۆیە ڕوحانەتی ئەبەنە سەرەوە. چۆن مسلمانان لاشەی بەرەو گۆڕستان ئەبەن و ڕێزی لێگرن جەنازەکەی، ئەوها مەلائیکە ئەو ڕوحانەتە بن بۆ لای خوای تەبارەکە وتەعالا. بۆ هەر دەرگایە بڕۆن لە دەرگاکانی ئاسمان یەکسەر پرسیارەکەن ئەم بۆنە خۆشە بۆنی کێیە؟ ئەمەنە بۆنەکەی کاریگەرە، زۆر خۆشە بۆنەکەی، سەرنجی هەموویانی ڕایکێشاوە. بۆیە دەرگای بۆکەنەوە ئەلێن ئەمە بۆنی فلانی کوڕی فلانە، بە خۆشترین ناو کە پێی خۆش بێ بانگی بکەن. حتا ئەگەێتە لای خوای تەبارەکە و تەعالا، خوای تەبارەکە و تەعالا ئەفەرمێ ئەن صدق عبدی، ئەترە لێ ڕوحانەتەکەی بگەڕێنەوە بۆ ناو لاشەی، چونکە خوای تەبارەکە و تەعالا فەرمێ من لەوێ دروستیانم کردا و ئەبێ بیانگەڕێنمەوە حتا ڕۆژی قیامەت کە خوای تەبارەکە و تەعالا ئیزن نەدا خەڵکی تێن بۆ ساحی مەحشەر. کاتێ ئەگەێتە ناو گۆڕەکە ئەنو کاتە زیندوو ئەکرێتەوە. ئەلەو شوێنە دوو مەلائیکە دێن پرسیارێکن کە هەمومان بیستمانە من کەڕ و نەکیڕە. واللهی ئەو دوو مەلائیکە کە دێن پرسیاری لێکەن هەر کەسێ هەرچەنێ پایی بەرز بێ و بەتوانا بێت واللهی تەحەمولیان ناکا و ڕەنگە نەتوانێت جواب بداتەوە، چونکە شکلیان زۆر ناشرینە. ئیمڕۆ تۆ تاقیکردنەوەیەک لەوانەیە مامۆستاکەت هەل لە بیدایەت ساڵەوە حتا کۆتایی ساڵ دەرستەدا، هەچ ڕۆژێ بانگ کە پرسیارت لێ بکات تاقیت بکاتەوە، یعنی پێی سەغڵەتە بی. من زەلام بینیە بادێ ڕیشەوە تەمەنی گەورە لە دەورەی تەحفیظی قورئان و تەجوید و ئەمانە کە هاتووە ڕۆژی امتحان بۆ تاقیکردنەوە وتی وەڵا هیچ نابینم. هەڵسیان ڕۆین چیان کرد؟ یەک مەسحەفێکیان بۆی هێنا ئەمە نەزل لە بەردەمی دایان نا، وتی وەڵی نابینم، نەیتوانی بخوێنێ. تاقیکردنەوە زەحمەتە، بەڵام ئەلەو شوێنە یەکێ سابتەکە بۆیە ئەتوانی وەڵام دەیتەوە کە ئەوش خوای تبارك وتعالى. بۆیە خوای گەورە ئەفەرمی يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. خوای گەورە ثابتت نەکا قەت ناتوانی وەڵام دەیتەوە. بۆیە خوای گەورە ئەهلی ئیمان ثابت دەکات و بۆیە پرسیاری لێکەن من ربك ومن دينك وما دينك وما نبيك، کەتر وەڵامێکی جوانە داتەوە ربي الله دين الإسلام وما تقول في هذا الرجل الذي بعث فيكم، ئەم پیاوەکە لێ نادراوە لە ناوتان چییە؟ ئەفەرمێ إنه رسول الله وأشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. بۆیە چی پێ ئەوترێ؟ ئەفەرمێ أن صدق عبدي فأفرشوا له من الجنة وافتحوا له بابا إلى الجنة. عبدەکەم ڕاستی کرد، بۆیە فەرشی بەهەشتی بۆ ڕابخەن و دەرگای بەهەشتی بۆ بکەنەوە و لەو لاشەوە دەرگایەکی لێ ئەکرێتەوە دەرگای جەهەنەمە. پێ وترێ ئەی عەبد ئەگەر بهاتبایە لە ڕێگای خوای تەبارەکە و تەعالا و سابت نەبووتای و تاعەتی خوای گەورە نەکردای ئەوە شوێنت، بەڵام ئەوەت لێ دائەخرێ دەرگای بەهەشتت بۆ کرێتەوە. ئەفەرمێ چی؟ ئەلێ ڕەبی ئەقیم الساعە، ئەی خوای پەروەردگار دەرگای یان قیامەت بە هەڵسێ. بۆ؟ ئەوێ بگەڕ یعنی بزوی بگێتە ئەو شوێنەی کەوا ئەزانێ وا بەهەشت دەرگای بۆ کراوەتەوە، ئەزانێ ئەگێتە ئەو شوێنە خۆشە، حەزەکا قیامەت زووی هەڵسێ، ئەفەرمێ نەخێر بخەوە، ئەخەوێ وەک چۆن کابرای زاوا کە شەوی زاوایەتیێتر بۆ خۆی ئەخەوێ، بەیانی حەزەکا کێ هەڵیسێنێ؟ خێزانی کە تازە بووکێتی و خێزانێتی، ئەفەرمێ ئەخەوێ هەڵی ناسێنن.